ڕوایەتێکی تر ئەفەرمێ عمران و بەیت المەقدس، ئاوەدانکردنەوەی بەیت المەقدس فەلەستین، خەراب و یەثریب، کە ئەوێ ئاوەدان کرایەوە، تەعمیر کرا، تەرتیب کرا، یەثریب شارەکەی خۆشەویست مەدینە، شاری پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، ئەفەرمێ ئەوێ تێکەچێ، خەراب و یەثریب. و خەراب و یەثریب خروج الملحمە، ئەگەر هاتوو یەثریب تێکچوو وەزعی، مەلحەمەی گەورە، جەنگی گەورە لە نێوان، طبعا مەلحەمەی گەورە لە ڕوایەتەکانە ڕۆژێک بە تەفسیل باسی ئەکەین ان شاء الله، هەموو ئومەتان کۆ ئەبنەوە، بە تایبەتی سێ فیکرەکە کە عەرزم کردوون، یەهود و نەسارا و موسڵمانان، مەلحەمەی کوبرا لە بەینیانا ڕوو ئەدا و موسڵمانان سەرکەوتوو ئەبن. و دواتر بە سوڵح لەگەڵ ڕۆما کۆتایی پێ، ئەویش ئەو کاتە ئەبێ کە ڕۆمیێن سووریە داگیر ئەکەن، بە تایبەتی دابق شوێنەکە لە ناو سووریە داگیر ئەکرێ. لە ڕوایەتێکا عەمالیق داگیر ئەکرێ، لە ڕوایەتێکا دابق داگیر ئەکرێ. ئەفەرمێ هەتاوەکو مەلحەمە ڕوونەدا دەجال نایەت. ئینجا کاتێک کە مەلحەمە ڕوویدا فەتحی قوستنطنیە ئەبێ. ئەستەنبوڵی ئەمڕۆ، ئیسلامبوڵی ئەمڕۆ ئێستا موسڵمانی تێیە. ڕۆم داگیری ئەکات. کۆتایی پێ ئەم شێوازەی ئێستا نامێنێ. گەورەترین وڵاتی جیهان و جوانترین وڵاتی جیهان ئەبێ کۆتایی پێ بێ. ئەکەوێتە دەستی کافران و بێدینان، موسڵمانان بۆ جاری دووهەم ئازادی ئەکەنەوە. ئەفەرمێ وفتح قسطنطنیە خروج الدجال، کاتێ کە فەتحی قسطنطنیە کرایەوە، ئیسلامبوڵ جارێکی تر ڕزگار کرایەوە، چۆن محەممەد فاتیح ڕزگاری کردەوە، ئەفەرمێ ئەلەو کاتە ئیتر دەجال سەر دەرئەهێنەوێتە دەرەوە. حتی ئەفەرمێ لە ڕیوایەتەکە ئەو موسڵمانانەی کە لەوێ فەتحەکەیان کردووە زۆر دڵخۆشن بە فەتحەکە، کە ئەڵێن دەجال هاتووە، واز ئەهێنن لە هەرچی غەنیمەت و شتە بەجێ ئەهێڵن ڕائەکەنەوە بۆ لای ماڵ و مناڵی خۆیان بۆیە ماڵ و مناڵیان دەجال نەیفەوتێن، چونکە دەجال کە دێت یەهودەکان هەموو شوێنی ئەکەون، بە تەفسیل باسی ئەکەین دواتر. ژنان زۆر زۆر شوێنی ئەکەون. لە ڕوایەتێکە ئەفەرمێ وەڵڵاهی کەسی ئیماندار لەو ڕۆژە بۆی خێزان و مناڵەکانی شوێنی نەکەون، تایبەت ئافرەتان، ئافرەتەکان ئەبەستنەوە بۆی شوێنی دەجال نەکەون، ئەگەر نە هەموویان شوێنی دەجال ئەکەون. لە ڕوایەتێکی ترا ئەفەرمێ جەزیرەی عەرەب فەتح ئەکرێ، فارس فەتح ئەکرێتەوە جارێکی تر موسڵمانان زاڵەبنەوە بەسەریا، ڕۆم جارێکی تر موسڵمانان زاڵەبنەوە بەسەریا، ئینجا مەسەلەی دەجالیەت و جەنگی دەجال و کۆبوونەوەی موسڵمانان و دواتر زاڵبوونی موسڵمانان بەسەر دەجالە.